ئێمە هەمیشە ئەڵێین لەوەی بۆچی ئێمە هەموو کاروبارەکانمان لەوانەیە وا هەست بکەین ئەگەر ئێمە ئۆتۆمبێلمان نەبێت نەتوانین هیچ کاروبارەکانی ڕۆژانەمان ڕابپەڕێنین، بەڵام لەوانەیە ئەگەر ئۆتۆمبێلیشمان نەبێت و ڕۆژانە ئۆتۆمبێلیش بەکارنێنین سەرجەم ئەو ئیش و چالاکیانەی کە هەمانە بتوانین بەبێ ئۆتۆمبێلیش ئەنجامیان بەین. لەوەی هەنێ جار هەیە ئێمە مارکێتێکی نزیک ماڵی خۆمانە ئەتوانین بە پیادە بە پێ بچین بۆ ئەو مارکێتە، پێویست ناکا ئێمە هەمیشە ئۆتۆمبێل بەکاربهێنین. لەگەڵ ئەوەشا گواستنەوە گشتیەکانیش گرنگە کە ئێمە پشتیان پێ ببەستین. خۆی لە هەمووی گرنگتر ئەوەیە تۆ بیر لە تەندروستی خۆت کەیتەوە پێش هەموو شتێک، ئەوەشە کە چۆن بتوانی ڕۆژانە بە باشی بە پێ بڕۆی بۆ شوێنی کارەکەت، ئەگەر هەر زۆر زۆر گرنگیت پێیە کارەکەت دوورتر بوو پاسکیل بەکار بێنی. ئەم ڕێژە ئوتومبێلەی زۆرەی کە هاتۆتە نێو شارەکانەوە بۆ خۆی گرفتە، جا ئێمە زیاتر ناڕۆین لەسەر ئەم بابەتە بۆی کە میوانەکەمان زیاتر گفتوگۆی لەگەڵا بکەین و بزانین چۆنی هۆشیاریمان ئەبێ لە من لەم پرسیارەوە دەست پێکەم لە کۆڵانێکا یەک ئوتۆمبێلی تیا بوو گەر کەسێ نەخۆشێک بوایە خۆشیەک بوایە بۆ ئوتۆمبێلەیان کرد لە ئێستایا لە بەردەم ماڵێ چوار ئوتۆمبێلی تیایە ئەی چۆن بتوانین یەک ئوتۆمبێلیان بەکار بێنین لەسەر ئەمانە گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز کاک هەڵکەوت عەبدوڵا وەکو نوسەر و شارەزای بواری هاتوچۆ کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەن فەرموو. بەیانتان باش. بەیانی باش زۆر بەخێر بێیت. فەرموو. بەیانی باش کاک هەڵکەوت. بەیانی باش. زۆر بەخێر بێیت سەرچاوم. فەرموو. فەرموو. بەخێر بێی کاک هەڵکەوت. دووبارە بەخێر بێیت. سپاس بۆ ئامادەبوونت. زۆر بەخێر بێیت. وەڵام بەو پرسیارە دەستم پێکرد با ئەو پرسیارەش لە جەنابتان بکەم. یانی ئێمە لە ڕابردووە ئەمانوت لە کۆڵانێکا گەر ئۆتۆمبێلێک هەبوایە یان دوو کۆڵان ئۆتۆمبێلێکی تیا بوایە ئیتر ئەم ئۆتۆمبێلەیان بەکارهێنا بۆ خۆشیش و بۆ ناخۆشی و یاخود بۆ ئەوەی کە یەکێ نەخۆش بوایە بیانگەیانە خەت بەس تا لە کۆڵانێکا بینی هەر ماڵێک پێنج ئوتومبێلی لەبەردەمایە چۆن بتوانین بەهۆی ئەم پێشکەوتنانە و بەهۆی ئەو ڕێژە ئوتومبێلەی کە هاتووەتە ناو شارەکانەوە لێرەوە لەوەوە دەست پێ بکەین تازە هاتووە چۆن هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوەی کە کەمترین کات ئۆتۆمبێل بەکار بێنین؟ خۆی لە ڕاستیدا گەر بێت و ئەم ڕۆژە بۆ خۆی بکەینە هەوێنی گفتوگۆکردنمان لەسەر ئەم بابەتە، دەتوانین لەو ڕوانگەیەوە سەیری بکەین کە ئیمڕۆ لە دنیادا بە گشتی بە تایبەتی لە وڵاتانی تازە پێگەیشتوو جۆرێ لە ئالوودەبوون بە ئۆتۆمۆبیل هەیە. یانی خەڵکی ئێمە وای لێ هاتووە تەنانەت بۆ مارکێتێکی نزیک، تەنانەت بۆ ئەوەی بچێ بۆ بازاڕێکی نزیک لە ماڵەکەی خۆی لە برێوەی بە پیادەیی بڕوا و بچێ هەم سوودی لێ وەرگرێ لە ڕووی تەندروستیەوە هەم ژینگە بپارێزێ، تەماشاکەی سلفی ئوتومبیلەکەی لێدە و ئەچێ بۆ دوکانەکە و دەگەڕێتەوە. لە لای ئێمە لە وڵاتانی پێشکەوتوو دوو تێڕوانینی جیاواز هەیە. ئەم بیرۆکەی کە ئێمە ئێستا قسەی لەسەر ئەکەین و ئەوە لە وڵاتانی ئێمەدا لەوانەیە تۆزێ ئەستەم بێ جێبەجێ بکرێ. لە وڵاتانی پێشکەوتوو کە قسەیان لەسەرەوە کردووە ئێمە ڕۆژێکمان هەبێ یا بۆ ئەوەی ئوتوموبیل بەکار نەهێنین یاخو وا بکەین ژیانمان بریتی بێ لە میکانیزمێکەوە بەکارهێنانی ئوتوموبیلی تیا کەمتر بێ، ئەو میکانیزمە بگوێزینەوە بۆ ئێرە لەوانەیە تۆزێ سەخت بێ. بۆ؟ چونکە ژێرخانی دیاری کراوی دەوێ، هۆشمەندی دیاری کراوی دەوێ و تێڕوانینی دیاری کراوی دەوێ. ئێمە لە کوردستان ئەگەر سەیر بکەین هۆشمەندیمان بەرامبەر بە ژینگە زۆر بەهێز نییە. هۆشمەندیمان بەرامبەر بە بەکارهێنانی ئۆتۆمۆبیل زۆر نییە و لە هەمان کاتیشا ژێرخانی ئێمە بۆ ئەوەی هەم ژینگەپارێز بین و هەم ئۆتۆمۆبیل کەمتر بەکاربێنین لە واقعدا نییە. بۆ نموونە ئێمە لەمڕۆدا وەکو خانم لە سەرەتاکەیا باسی کرد لە وڵاتانی پێشکەوتوو لەم ڕۆژەدا یا پاسکیل بەکاردێنن یا پیادە. بەڵام با ئێمە بێنین بزانین ئایا لە شارێکی وەکو سلێمانیدا ئێمە دەتوانین ئەم بیرۆکەیە جێبەجێکەین؟ یەکەم ئەگەر بە پیادە بڕۆین، پیادەکانی ئێمە لەسەر شەقامەکان ڕێزلێگیراو نین. بە دڵنیاییەوە. یانی شۆفێرەکانمان ڕێز لە پیادە ناگرن. شەقامەکانمان ئەوەندە پڕن لە ئۆتۆمۆبیل، تەنانەت سەر شەقامەکان کە شوێنی پیادەڕەوییە، تەماشاکەین هەمووی داگیرکراوە. ئەمە لەلایەک. لەلایەکی تر لە شاری سلێمانی شەقامەکانمان ئەوەندە پان نین تا هاوڵاتی ئێمە پاسکیلی تیا بەکاربێنێ. ڕاڕەوی پاسکیلمان نییە و ڕێزگرتنمان لە پاسکیل نییە و ئۆتۆمۆبیلەکان لە ڕووی یاسایی و بەرپرسیارێتییەوە پارێزگاری پاسکیلسوارەکان ناکەن. ئەم ڕۆژە بۆ گرنگە بۆ ئێمە لە کوردستانا تۆ بایەخی پێ بدەین، چونکە بیرۆکەکەی لە چەند شتێکەوە هاتووە. یەکەمیان ئێمە ژینگە بپارێزین. مەترسیەکانی ئۆتۆمۆبیلی زۆر لەسەر ژینگە زۆر زۆرە، لەبەرئەوەی ئۆتۆمۆبیل یەکەم ژاوەژاو دەکا. ژاوەژاو چییە؟ خۆی ژاوەژاو بریتییە لە پیسبوونی گوێگرتن. کاریگەری لەسەر گوێگرتنی مرۆڤ هەیە. پیسبوونی ژینگەمان هەیە لەبەرئەوەی چوار بەرهەمی گازی مەترسیدار دروست دەکا، یەکەم ئۆکسیدی کاربۆن، دووەم ئۆکسیدی کاربۆن، ئۆکسیدی نایترۆجین لەگەڵ هایدرۆکاربۆنەکان. ئەمانە هەر یەکێک لەوانە جگە لەو کاربۆنانە کە شتی زۆر بچووکە بە میکرۆسکۆب نەبێ نابینرێ، کاریگەری لەسەر نەخۆشی سی هەیە بۆ هاوڵاتیان. واتە زۆربوونی ئۆتۆمۆبیل کاریگەری لەسەر ئەوە هەیە کە نەخۆشی بڵاو دەکاتەوە. خاڵی سێیەم، بیرۆکەکە لەوەوە هاتووە کەوا تۆ کەمتر سووتەمەنی بەکاربێنی. ئەم بیرۆکەیە لە سەرەتا بگەڕێینەوە بۆ پەنجاکان لە چیەوە هاتووە؟ کاتێ ئەوروپا لە نەتیجەی بایکۆتکردنی ناردنی نەوت بۆ ئەوروپا لەلایەن وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە 56 و 67 و 73 لەم سێ ساڵەدا وای لێهات هاوڵاتانیان هاندا پاسکیل یا پیادە پیا بەکار بێنن بۆ ئەوەی نەو بڵێین بەنزین و سووتەمەنی زۆر بەکار نەیەنن. خاڵی چوارەمیش بریتیە لەوەی کەوا ئەگەر تۆ کەمتر ئۆتۆمۆبیل بەکار بێنی لەسەر گیرفانیشت لە ڕووی داراییەوە کەمتر ئەکەوێ لەبەرئەوەی تۆ سووتەمەنی کە کەمتر بەکار هێنات گیرفانی خۆشت دەپارێزی. زۆر باشە. لە وڵاتە پێشکەوتووەکاندا گواستنەوەی گشتی هەمیشە هێمای شارستانیەت و پێشکەوتنە لەم وڵاتە پێشکەوتووەکاندا، بەڵام لەوانەیە بەداخەوە لە هەرێمی کوردستان هێڵە گشتیەکان و گواستنەوە گشتیەکان تا ڕادەیەکی پێویست نەبێت، لەوانەیە ئێستا ئێمە کە هەمان بێت لە هەرێمی کوردستان و بەتایبەتی لە شارەکانی تر ئەوەنەش بەرچاو نییە کە لە سلێمانی هەیە پاسەکەیە کە بەکاربهێنرێ وەکو هێڵی گشتی، کەواتە چی بکرێت بۆ هاوڵاتیان بۆی کە بتوان هێڵی گشتی بەکاربهێنن، لەوانەیە ئێمە هەمیشە بڵێین با بە پیادە بێ یاخود هێڵی گشتی بەکاربهێنن، بەڵام هاوڵاتیانیش گیروگرفتیان هەیە لە بەکارهێنانی ئەم هێڵە گشتیانەدا. بێگومان ئێمە بۆ ئەمە ئەکرێ دوو چارەسەرمان هەبێ، یەکەمیان ئەگەر قسە لەسەر ئۆتۆمۆبیلی تایبەت بکەین، ئێستا لە دنیادا ڕەوتێک بەڕێوەیە کە دایان ناوە تا نزیکەی ساڵی 2030، 32 زۆربەی ئامێرەکان ببنە کارەبایی، یانی ئۆتۆمۆبیلی تایبەت ببێتە ئۆتۆمبیلی کارەبایی، کەوا ئۆتۆمبیلێ نییە بە سووتەمەنی ئیش بکا و بتوانێ هەم ژینگە پیس بکا و هەم کاریگەری خراپی هەبێ. کەواتە ئۆتۆمبێلێک بێ کە ژینگە دۆست ئەبێ بێت. یەکەم لە ڕووی ئوتومبیل ئۆتۆمبیلی تایبەتی کارەبایی بێتە ئاراوە و تەعمیم بکرێ و وابزانم وڵاتانی بەرهەمهێنی ئۆتۆمۆبیل بڕیاریان داوە لە 30 بەرەو ژوور ئۆتۆمۆبیلی با بڵێین سووتەمەنی بەکار نەیەنن زیاتر کارەبایی بەرهەم بێنن و ئەمە بۆ داهاتوو کاریگەریەکی زۆری دەبێ ئایا چەند ئەگاتە کوردستان ئەمە شتێکی ترە. خاڵی دوو ئێمە یەکەم گواستنەوەی گشتی professional مان نییە. چونکە گواستنەوەی گشتی بریتی نیە لە پاسی کۆستەر بەڵکو ئەبێ پاسێ بێ سێ پاسی کۆستەر لەخۆ بگرێ یانی لە ڕووی ئەو کە ئەیگوێزێتەوە بەڵام بۆ ئەوەی بتوانێ ئەم مەرجەی ئێمە جێبەجێ بکا ئەبێ کارەبایی بێ یانی ئەگەر ئێمە بۆ نمونە بچینە وڵاتێکی دراوسێمان وەکو ئێران تەماشا دەکەی پاسەکانیان بە کارەبا ئیش ئەکا یانی بە سوتەمەنی ئیش ناکا ئێمە ئەگەر گواستنەوەی گشتیشمان هەبێ نەیکەین بە گواستنەوەیەکی گشتی کە پشت بە سوتەمەنی نەبەستێ هیچ کارێکی ئەوتۆمان نەکردوە واتە ئەگەر ئەم دوو لایەنە بکەین دەشێ ئێمە بتوانین یارمەتی هاوڵاتیانیش بدەین کە پێی دەڵێین تۆ بە پێ یا بە پاسکیل بڕۆ یەکەم ئەبێ ژێرخانی بۆ ئامادەکەین و دووەم خۆ نابێ مافەکەی بخۆین بەڵام ئەوەشتان لەبیر نەچێ وەکو چۆن ئێمە ئێستا بەرگری لە مافی کەسێک ئەکەین ئەڵێین ئوتومبیل بەکار مەیەنە زەوتی مافەکەی ئەکەین، ئێ بەڵام ئەو کەسەی کە ئوتومبیلیش بەکار دێنێ زەوتی مافی خەڵکی تر دەکا. بۆ نموونە کە ئوتومبیل زۆرە بێ زەوتی مافی منداڵ ئەکا لە گەڕەکان ناتوان یاری بکەن. کە ئوتومبیل زۆرە بێ زەوتی هاوڵاتی دەکا کە نەتوانێ پەیوەندیەکی کۆمەڵایەتی بەهێزی هەبێ. لە وڵاتانی پێشکەوتوو ئەم ناوچەی کە من دەیڵێم ئێستا وەختی خۆی هەوڵ درا جێبەجێ کرێ بەهۆی هەڵمەتی 2009 ی هەڵبژاردن و سیاسەت و ململانێی بەینی حیزبەکان لابرا گەر بیرتان بێ ویستیان جادەی مەولەوی ها ببێتە جادەیەکی پیادە حەتا ڕێکیش خرا و یانی دەستی پیا هێنرا و ئەمانە لە ڕوانگەی منەوە ئێمە بۆ ئەوەی بتوانین شار لە تەندروست بە تەندروست بپارێزین وەکو وڵاتانی پێشکەوتوو پێویستە لە سەرۆکایەتی زانکۆوە بۆ سەروو جادەی ئۆرزدی لە فولکەی سجنەوە هەتا ئەگاتە سەرشەقام جادەی ئەوەی بە مزگەوتی گەورەیە بۆ کانسکان تێپەڕێ ئەمە بێ بێتە جادەی پیادە ئەبێ جادەیەک نەبێ ئۆتۆمبیل بچێتە ناوی بۆ ئەوەی کەشێکی کۆمەڵایەتی سروشتی بۆ خەڵک دروست بێ وە ژینگەش ئەو ناوچەیە زۆر بەیەکا چرژاوە یانی کاریگەری خراپی ئۆتۆمۆبیل لەسەر تەندروستی و ژینگە خراپترە. زۆر باشە کاک هەڵکەوت زۆر جار ئەمە وەکو ئەرکێکی حکومی ئەمەی کە بەڕێزتان ئاماژەی پێیەن لەوەی کە ئەمە بچێتە بواری جێبەجێکردنەوە بەڵام لەسەر ئەرکی تاک یانی لەسەر تاکێکی وەکو من وەکو هاوڵاتیەک تا چەند پێویستە هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوەی کە. یەکەم شت بیر لە خۆم بکەمەوە، بیر لە کەس ناکەمەوە بیر لە خۆم بکەمەوە، یەکەم لە تەندروستی خۆم، دووەم لەوەی کە بە شێوازێ لە شێوازەکان ئەم ئۆتۆمبێلە بەکارێنم لەوانەیە تۆ تووشی پێکدادانێک بیت، تووشی ڕووداوێکی پێکدادانی ئۆتۆمبێل بی، سێیەمیان لەوانەیە شوێن نەبێ ئۆتۆمبێلی لێ ڕاگری، چوارەمیان لەوانەیە تۆ لە کارەکەت دوابخا، پێنجەمیان لەوانەیە بەخوا چەنە بیبەی بۆ بازاڕ ئەبێ لە شوێنێک ڕایگری چارەکی هەر بە پێ بڕۆی چونکە جێ نییە. ئەمانە هەمووی لێکەوتەن چەندین لێکەوتەی کەش هەیە چەند گرنگە خۆمان هۆشیاریمان هەبێ یانی بەڕاستی ئێستا بۆ نمونە ئەمڕۆ هەینیە ئوتومبێلەکەم لە ماڵێ با نەیجوڵێنم ئەمڕۆ بە پیاس بە پیاسە ئەڕۆمە خوارەوە کاندێ لە پیاوی شاری سلێمانی بەخوا کردویانە بە پیشە با هەموومان بیکەین بە پیشە هەر لە جادەی پیرەمێردەوە بە سەلام ئەڕۆنە خوارەوە هەتا چاخانەی شەعە بۆ خۆیان ئەڕۆن و لێشەوە کۆمەڵێ میوە و شتی تازە ئەهێننەوە لەگەڵ خۆیانا بۆ نیوەڕۆ یانی چۆن ئەبێ ئەم هۆشیاریە بکەین بە هۆشیاریەکی گشتی بۆ خۆمان. لە ڕاستیدا لە وڵاتانی تازە پێگەیشتوو هوشیاری بە تاقی تەنیا لە تاکەوە دەست پێ ناکا. بەڵێ. یانی پێویستە هەم یاسا هەبێ، هەم ڕێسا هەبێ، هەم هوشیاری هەبێ لە لایەن حکوومەتەوە بۆ ئەوەی هاوڵاتیش پابەند بێ پێوەی. چونکە ئێمە دەمێکە زۆر لەسەر ئەم بابەتە قسە ئەکەین ئیتر هاتووینەتە سەر خۆمان کە بڵێین با نا خۆمان ئەڵێم چونکە لە واقعدا مەسەن وڵاتانی پێشکەوتوو وەربگرە. بەڵێ. لە وڵاتانی پێشکەوتوو کە خەڵک پابەند یانی ئەم. پابەندبوونە بە ژینگەوە بۆتە بەشێ لە هۆشمەندی و بەرپرسیارێتی ئەخلاقی تاک. بۆ؟ چونکە ڕۆژگارێکی درێژیان تێپەڕاندووە، لە پێشا یاسا هەبووە، ڕێسا هەبووە، ئینجا هوشیارکردنەوە هەبووە، تا وای لێهاتووە تاک هەست بە بەرپرسیارێتی ئەکا. تاکێک لەوێ بۆ نموونە ئەگەر بستە بخوا توێکڵەکەی فڕێ ناداتە سەر شەقام، ئەیکاتە ناو دەستیەوە تا ئەگاتە تەنەکەی خۆڵێ تێی ئەکا. بەڵام ئێمە لێرە گوڵەبەڕۆژە ئەکڕین، ها لە بەردێکی سەراوە هەتا ئەچینە سەهۆڵەکە دەنکە گوڵەبەڕۆژە فڕێ ئەدەین. ئەم دوو تێڕوانینە لە چییەوە هاتووە؟ لە لای ئێمە پێویست بەو هوشیاریی جەنابت دەکا کە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، تاکەکان بۆ خۆیان، بایەخ بە هوشیاری خۆیان بدەن، جۆرێ لە بەرپرسیارێتی کۆمەڵایەتی و ئەخلاقی هەم بەرامبەر بە خودی خۆی، هەم بەرامبەر بە تاکەکانی و هەم بەرامبەر کۆمەڵگە بەرز هەڵبگرێ ئەو بەرپرسیارێتییە. ئەمەش پڕۆسەیەکی درێژخایانە، بەڵام حکوومەت و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەتوانن دەورێکی ئیجابی و جدی، قوتابخانەکان، مزگەوتەکان، مەلاکانی مزگەوت ئەتوانن دەورێکی گەورەیان هەبێت لەوەی کەوا خەڵک وشیار بکەنەوە کە کەمتر ئۆتۆمۆبیل بەکار بێنن، یەکەم بۆی ژینگەکەت پیس نەبێ، دووەم بۆی خۆت نەخۆش نەکەوی، سێیەم بۆی دراوسێکەت نەخۆش نەکەی، چوارەم بۆی گیرفانی خۆت بپارێزی. و پێنجەمیش بۆ ئەوەی ژیانێکی تەندروست، ئەوەی کە پێی دەوترێ هەڵمژینی ژیان، لە ئەوروپا شتێ دەستی پێکرد هەڵمەتێ بە ناوی هەڵمژینی ژیان، هەڵمژینی ژیان یانی هەڵمژینی ئۆکسجینی پاک، یانی واتە ئێمە پێویستمان بەوە هەیە کە هەوای باش هەڵمژین، بەڵام لە کوردستانا ئەکرێ ئەم میکانیزمی پاراستنی ژینگەیە، مەسەن تۆ سەیری هەولێر بکە، هەولێر شەقامەکانی پانترە، دەرفەتی ئەوە هەیە کەوا پاسکیلسوار ڕاڕەوی پاسکیل دروست بکرێ لە وڵاتێکی وەکو دانیمارک مەسەن من لەو ماوەیە من هاوڵاتی دانیمارکیم بە پلەی دووەم کە ئەچمە ئەوێ لەوێ لە هەموو گەڕەکێ پاسکیل هەیە تۆ سواری پاسکیل ئەبی لەوێ سواری ئەبی ئەبی لە مەحەتەکەی دواتر پێنج کیلۆمەترە چەنە دانیت و بەجێی دێڵی یانی واتە دەرفەتێک هەیە کەوا تۆ لە دەرەوەی پاس و لە دەرەوەی ئۆتۆمۆبیلی تایبەتی و تەکسر بتوانی گواستنەوەی پاسکیل ئەو وشیاریە کارێکی دەستەجەمعیە ئەبێ ئێمە هەموومان تیایدا بەشدار بین، بەڵام بەر لە هەموو شتێک ئەبێ تاک هەست بە بەرپرسیارێتی ئیجتیماعی و ڕۆی کۆمەڵایەتی و ئەخلاقی بکا. بە داخەوە ئەم هەستە لە لە کوردستانا هێشتا لاوازە، یانی نەگەیشتۆتە ئەو ئاستەی کە ئێمە خۆی چاوەڕوانی. هەستیش بە بەو بەرپرسیارێتیە یانی بەس بۆ خودی خۆشمان نەبێ یانی بۆ نا ئەکید. کەسانی چواردەورمان بێ بەڕاستی لەبەرئەوەی کە ئەمەیان ئەمە ئەمە تۆ هەست بەوەکەی کە ویژدانی خۆت ئاسوودە ئەکا یانی کەسێک کە بینی ئەگەر گەشتیارێکە ئەگەر کەسێکی ناوخۆیشتە یانی کۆلاکە ئەخواتەوە نازانم گوڵەبەڕۆژەکە زەرفەکەی تەواو بێ لوولیەکە یان لە سەیارەکەیەوە شتێ فڕێیاتە دەرەوە وەڵاهی پێی بڵێ قەیچەکە ئەگەر توڕەش بوو لێو تۆ خۆ هەڵیگرەرەوە با با ئیتر فێر بێت بەڕاستی یانی ئەمە ئەگەر هەموومان بیکەینە ئەرکی سەر شانی خۆمان بەڕاستی وابزانم شتێکی هەڵە ناکەین کاک هەڵکەوت هەر چونکە لە ئەرکی سەر شانمانە. یانی ئەوەی کە تۆ باسی وڵاتانی دەرەوە کرد یانی من لە وڵاتی ئەڵمانیا بەڕاستی یانی ژنێک باوەڕم پێ بکە 80 ساڵە بێت جانتایەکی بە دەستەوە عەرەبانەیە یانی بە شەقامەکەیا ڕوا قوتۆ بیپسی ناو تەنەکە خۆڵەکان هەڵەگرێتەوە لەبەروی گەڕانەوەی تیای بۆ مارکێتەکە بڕە پارەیەکی لێ وەرەگرێتەوە یانی هەم ژینگەکە ئەپارێزێ هەم ڕێز لە خاکەکەی خۆشی ئەگرێ هەم خۆشی سوودمەند دەبێ یانی کەسێک ئاوا بیرکاتەوە ئەی ئێمەیەک کە گەنجین و ئەتوانین لەسەر ئەم خاکە بین بۆ هەست بەو بەرپرسیارێتیە ناکەین؟ ئاخۆ ئەو بەرپرسیارێتیە وەکو من وتم حکوومەت و کۆمەڵگەی مەدەنیش دەوری تیا هەبووە. مەسەن بۆ نموونە ئەو پرسیارەی جەنابت. ئێمەش لە کوردستان بوتڵی ئاومان هەیە و بوتڵی قوتوی ساردەمەنیشمان هەیە، ئەی بۆ حکوومەت ڕێسایە دەرناکا کە ئەمانە بە بڕێکی ڕەمزی پارە بگەڕێتەوە بۆ مارکێتەکان بۆ ئەوەی ئەم هەموو ژینگەیەی ئێمە لە کوردستانا خراپ نەبێ؟ وەنیە؟ یانی واتە ئەبێت دەستەجەمعیەک هەبێ هەم لە لایەن حکوومەت و کۆمەڵگەی مەدەنی هەم لە لایەن تاکەوە بۆی تاک بتوانێ ژینگەکەی خۆی بپارێزێ. ئێمە تەنانەت لە کۆکردنەوەی خۆڵ و خاشاکا بڕۆ بە گەڕەکەکانا بگەڕێ. وەنیە ئەمە شایەنی ئەوەیە تەلەفزیۆنەکان بایەخی پێ بدەن. یانی ئێمە تەنیا لەسەر شتە گەورەکان قسە نەکەین، لەسەر شتە بچووکەکانیش قسە بکەین. ئەمە هەر زۆر گرنگترە. کە خۆی گەورە و گرنگە. گەورە و گرنگیشە بەڵێ. مەسەن بڕۆرە گەڕەکان تەماشاکەی ئەو کەسە لە زەرفە تەنکەکانی کە تەماتەی تیا ئەکڕێ ئا ئێنێ خۆڵ و خاشاکەکەی پشیلە لە گەڕەکا دێ هەڵیەپچڕێ هەرچی پیساییە بە گەڕەکا بڵاو ئەبێتەوە وەنیە خۆ هەر مەسەلە ئۆتۆمۆبیل و مەترسیەکانی ئۆتۆمۆبیل نیە بۆ ژینگە بەڵکو بەرپرسیارێتیە بەوەی کە هوشمە یانی بکرێتە جۆرێ لە ئەرک یانی لە شارەوانیەکانەوە تۆ ئەبێ لەم جۆرە زەرفەدا خۆڵ و خاشاکی خۆت دابنێی لە وڵاتانی پێشکەوتوو هەموو شتەکان جیا کراوەتەوە تۆ بێ شوشە بخەیتە ناو قوتوی شیشەوە خواردەمەنی بایەلۆجی بخەیتە ناو بایەلۆجیەوە قاغەز بخەیتە شوێنێک کارتۆن بخەیتە هەمووی ڕەنگی خۆی جیایە. هەمووی ڕەنگی خۆی جیایە باشە ئێمە ئەمەمان ئێستا پێ ناکرێ بەس خۆ ئەکرێ شارەوانیەکان زەرفێ بکەنە ئەرکی هەموو ماڵێ بڵێ ئەبێ ئێمە لەم جۆرە زەرفە زەرفەکە لە مانگێکا کۆی کەیتەوە لەوانەیە 3000 بکا 3000 بۆ ماڵێ بەشی مانگێ بکا کارێکی زۆر نییە بۆ ئەوەی ئەوە جێبەجێ ببێ بۆیە ئەم نەخشەیە ئیستا کە ئمڕۆ ئێمە قسەی لەسەرەکەین لە زۆر وڵاتی پێشکەوتووش هێشتا وەکو پێشوو یانی وەکو پێویست نەبۆتە بڵێین عەقڵێکی گشتی هێشتا پێویستی بە ئیشکردن هەیە بەس ئێمە توانین هێما و ئیلهامی لێ وەربگرین چۆن بتوانین لە هەرێمی کوردستان وا بکەین کە ژینگە بپارێزین لە ڕووی بەکارهێنانی ئۆتۆمۆبیلەوە کە لە بەرژەوەندی خود و خۆت و خێزانەکەت و تاکی کۆمەڵگەکان و کۆمەڵگە بێ بە گشتی. زۆر باشە ئەتوانین بڵێین پیادەکردن پەیوەندیشی هەیە بە هۆشداری شۆفێرەکانەوە ئێمە هێڵی پەرینەوەکان داندراوە بەڵام لەوانەیە زۆربەی کات بینیبێتمان کە ئۆتۆمبێلێک ڕاستەوخۆ لەسەر هێڵی پەڕینەوەکە وەستاوە کە هاوڵاتی بۆی هەیە لەویا بپەڕێتەوە یان هەندێک جار هەیە هەر بۆ مناڵەکانی خۆمان تەنانەت ناوێرین تا بەردەرگاکەش بێڵین کە بڕوا لەبەرەی ئۆتۆمبێلەکان شۆفێری ئۆتۆمبێلەکان هۆشداریان ئەوەنە نیە لەوەی کە ئەمە کۆڵانە لەوانەیە مناڵی تیابێت خێرایەکی زۆر زیاتر بەکار ئەهێنن جا من لەم ڕۆژانەیە ڤیدیۆیەکم بینی لە یەکێک لە وڵاتەکان بوو ئۆتۆمبێلێک ڕاستەخۆ لەسەر شوێنی هەڵی پەڕینەوەکە وەستا بوو کاتێک کە هاوڵاتیەکە ئەویست بپەڕێتەوە ڕاستەخۆ بەسەر ئۆتۆمبێلەکەیا ڕۆشت وتی لەبەروی ئەمە مافی منە و تۆ یاسات شکاندوە لەویایە ئەمە زۆر جوانە کە لە هەموو شوێنێکا جێبەجێ بکرێت کەواتە ئەتوانین بڵێین پیادەکردن پەیوەندی هەیە بە هۆشداری شۆفێریشەوە؟ پەیوەندی یەکەم بە وشیاری شۆفێرەوە هەیە، دووەم پەیوەندی بە یاساوە هەیە. یاسای هاتوچۆ لە هەرێمی کوردستان ئەوەی ئمڕۆ پیادە دەکرێ بە تازەکەی و کۆنەکەی سەردەمی بریمەرەوە مافی پیادەی بە وردی دیاری نەکردووە. یانی تۆ بۆ ئەوەی پیادە حەقی خۆی هەبێ گەر بێتو من لەسەر شوێنێکی پەڕینەوە بپەڕمەوە شۆفێرەکە لە ڕووی ئیلتیزامی یاساییەوە ئەبێ بوەستێ بۆ ئەو کەسەی کە لە هەر لە وڵاتانی پێشکەوتوو ئەڵێ کاتێ پیادە پێ دەخاتە سەر خەتی پەڕینەوە پێویستە شۆفێر یەکسەر ئامادە بێ و بوەستێ بەڵام لێرە لە دوورەوە شۆفێرەکە ئەو بینێ ئەتەوێ پێ بخەیتە سەر شوێنی پەڕینەوەکە ئەو پێ بە بەنزین ئەنێ بۆی تۆ نەچیتە سەر شوێنی پەڕینەوە ئەمە لە کێوە هاتووە یەکەم لە یاسایە مافی پیادەڕەو وەکو پێویست دیاری نەکراوە ئەم یاسایە بێ ڕوون بێ یانی سزای قورسی هەبێ هەر کەسێ تەعەدا یا دەستدرێژی بکاتە سەر مافی پیادە ئەبێ سزایەکی گەورە بدرێ ئەمە لە وڵاتانی پێشکەوتوو وایە وە خاڵەکەی تریش ئەوەیە ئەگەر غەڵەتێ ڕوویدا سزاکە ڕوون بێ چیە ئایا سزای مادیە سزای گرتنە سزای هەر شتێکی لەو بابەتەی ئەوەی جەنابت دەیڵێی ئەبێ دوو شوێن بۆ پیادەڕەو پارێزراو بێ یەک شۆستەکان، دوو شوێنی پەڕینەوە. ئێمە ئەم دوانە لە کوردستانا زۆر بە دەگمەن پارێزراوە. ئێکە ئەگەر پارێزراو نەبێ ئەو کاتە پیادە یەتە سەر کوێ؟ یەتە سەر شەقامەکە ئەڕوا کە ئەمە مەترسی ڕووداوی هاتوچۆ دەخاتەوە و ئەو مەترسیەش ئەرکی سەرشانی حکوومەتە ئەبێ ڕێکی بخا. ئەوانەشی کە پیادەڕەویش ئەکەن ئەوانیش مەرجەکانی یاسایان هەبێت لەو شوێن. لە شوێنی هینەوە نەپەڕنەوە. بۆ نموونە ئێمە شوێنی پردی پەڕینەوەمان بۆ دروست کراوە، پیادەکانمان نایەن لێیەوە بپەڕنەوە. ئەنە لە ژێرێوە ئەپەڕنەوە. بەڵام بۆ ئەوەی پیادە نەتوانێ ئەم سەرپێچیە بکا، پێویستە شارەوانیەکان بەربەستێ دروست کەن کە کەس نەتوانێ لە جەزرە وەسەتیەکانەوە ئیلا ئەبێ لێیەوە بپەڕێتەوە ئەگینا بۆی نەبێ لە ناو باخەکەوە بپەڕێتەوە. زۆر باشە ئێستا لەوانەیە کە ڕۆژێک دیاری کراوە بۆی کە ئۆتۆمبێل بەکار نێنین لە زۆربەی وڵاتەکانا لەوانەیە پێش ئەم ڕۆژە چەند ڕۆژێ خۆیان ئامادە کردبێ. با ئەمڕۆ ئۆتۆمبێل بە پێ ڕۆین هەموومان بە پیاسە ئەڕۆین بە شەقامەکانا یانی ئێمە سەردەمی کۆرۆنا. ئەبینی کە شاری سلیمانی بەڕاستی لە چاوی فۆتۆگرافەرەکانەوە من وێنەکانمە بینی ئەمەنە جوان و پاک بوو ئەمەنە باڵندە و هینەکان هاتبوونەوە ناو شار یانی هەستێ کرد کە شارە یانی بەڕاستی لای مزگەوتی گەورە هەموو کۆترەکان هاتبوونەوە بەردەم مزگەوتی گەورە لە فۆتۆکانەوە چکە لەبەری ئوتومبێلی لێ نەبوو هیچ شتێکی لێ نەبوو کە سەردەمێکی زۆر ناخۆشی بوو بەداخەوە من بۆ نمونەی باسیەکەم کە ئەگەر ڕێژەی ئوتومبێل بەکار نەهێنان چەند باشترە بۆی کە خاوێنتر بێت لای خۆمان چەند گرنگە کاک هەڵکە و بوونی ڕێکخراوەکان بوونی ئەو کەسانەی کە لە بواری هاتوچۆیا شارەزان ئەم ڕۆژە بکەین بە دەرفەتێک یانی بیێنین کۆمەڵێ پۆستەرات جلەکانمان ڕەنگیەوە بکەین لە لە کارەساتی لە ڕووداوی هاتوچۆ تووشی چەند ناخۆشییە بووین ئەو کەسانەی ئەندامێکی جەستەیان لە دەست داوە ئەمانە گەر وابێت سەیرەکەی خەڵک زەنگێک لێیەدا کە ئیتر با بەس بێ ئەم شتە ئەگەر ئەمانە بکەین هۆشیاریەکان زیاتر بڵاو نابێتەوە بۆ خۆمان؟ بێگومان یانی من لە لە دوێنێوە دیقەتی هەندێ وڵاتم دا لە ڕێگەی یوتیوبەوە کە ئەو ڕۆژەیان چۆن بەسەر بردووە لە ساڵانی پێشووە تەماشا دەکەی وەکو جەنابت وتت چەند ڕۆژێ لەوە پێش جاری وایە چەند هەفتەیە لەوە بەر دەرفەتێک دروست دەکەن تەنانەت جاری وا هەیە لەگەڵ حکوومەت ڕێک دەکەون ئەڵێ بۆ نموونە ئەم شەقامە تا ئەو شەقامە کە ڕۆژانی تر ئۆتۆمۆبیلی زۆر پیا ڕۆیشتووە با بۆ ماوەی ئەو ڕۆژە لە بەیانیەوە تا چواری عەسر پێنجی عەسر سەیارەی پیا نەڕوا ئۆتۆمبیلی پیا نەڕوا ها و خەڵک بێتە سەر شەقامەکە بە پیادە و بە پیاسە و بە پاسکیل پیایدا بڕوا. لە لای ئێمە با ئەم پرسیارە هەم بکەین بە پرسیار و هەم بیکەین بە گلەیی. یەک، ڕێکخراوەکانی ژینگەپارێز ئەمڕۆ لە هەرێمی کوردستان چیان بۆ ئەم بۆنەیە کردووە؟ ڕاستە. یانی ئەگەر تۆ یەک چالاکی نەبینی لەم بوارەدا، کەواتە ئەوانەی ئیدیعای ها یاخو بڵێین لافی ئەوە لێدەدەن کە ژینگە دەپارێزن زۆر وشیار نین، چونکە پاراستنی ژینگە لە یەک ڕەهەندەوە نییە، لە کۆمەڵێ ڕەهەندەوەیە وەنیە؟ یانی لە ڕەهەندی جۆر بە جۆرەوەیە. ئایا ئەم ڕێ دووەم ڕێکخراوەکانی ترافیک کەوان باس لە کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆ و قوربانی دەکەن، ئێ هەتا ئۆتۆمۆبیل لەسەر شەقام زۆر بێ ڕووداوی هاتوچۆ زۆر ئەبێ، ئێ کە تۆ ئۆتۆمۆبیل کەمەکەیتەوە لەسەر شەقام و پاسکیل و پیادەڕەوی زیاد دەکەی یاخۆ ئۆتۆمۆبیلی کارەبایی ئەیەنیتە مەیدانەکە تۆ ژینگە ئەپارێزی. ئایا ئەم ڕێکخراوانەی بەناو هاتوچۆ چیان بۆ ئەم ڕۆژە کردووە؟ لای ئێمە بەڕاستی لەوانەیە ئەمەش حەقێ بدا بە هاوڵاتیان. هاوڵاتیان ئیمڕۆ لە لە سێگۆشەکەی ماسلۆیا هەندێ پێداویستی سەرەکی هەیە، خەڵک مەشغوڵە بەوەوە. ڕاستە. ئا یانی خەڵک سێ مانگە مەعاشی وەرنەگرتووە و خەڵک وەزعی ئابووری خراپە و خەڵک ئەڵێ من هەتا بوونم لە مەترسیدا بێ لە خانەی سێهەمی ماسلۆ کە باس لە وشیاری و هۆشمەندی وەنیە بەرامبەر بە ژینگە و ئەوانە دەکا ئەوە گرنگ نیە جارێ بۆیە لەگەڵ ئەوەشدا یانی لەگەڵ ئەوەی کە ئەم زروفە لە ئارادا هەیە ئەوەی کە جەنابت وتت پێویستە ئێمە بە سیستەماتیک ئیش لەسەر ئەوە بکەین کە ژینگە بپارێزین لە هەموو بوارەکانا وە ژینگە بە تاقی تەنیا بریتی نیە لە ئوتومبیل بۆ خۆی ژاوەژاوەکەیەتی بریتیە لە پیس بوونی چ بینین ئێوە دەزانن بەس بە جادەی مەولەویا بڕۆن هەر ئاوایی سەیری دوور بکە دوور ها گێژ ئەبی تابلۆیە لە تابلۆیە ناچێ ئەم هەموو وایەری مۆلیدەیە هەڵواسراوە ئەم هەموو تابلۆ ناشرینە بە title ی ئینگلیزی و عەرەبی و ئەوە نیە کوردی و یانی ئەمەش هەر بریتیە لە پیس بوونی ژینگە ئێمە پێویستیمان بە هۆشمەندییەکی هەمەلایەنی ژینگەیی هەیە، پێویستیمان بە بنەمایەکی بەرپرسیارێتی کۆمەڵایەتی و ئەخلاقی هەیە کە تاک دروستی کا و هەموومان دەستمان هەبێ لە دروستکردن و گەشەپێدانیدا و حکوومەتیش ئەرکی سەرشانێتی کە هاتوچۆ بەکارهێنانی ئۆتۆمۆبیل بە شێوازێ بەکاربێنێ کە زیانی بۆ کۆمەڵگە نەبێ. من دوێنێ چووم بۆ پێشەنگاکان بالمناسبە پێویستم بەوە هەبوو ئوتومبیلێ بکڕم باوەڕ بێ پێشەنگاکان من دەوری 10 ساڵ لەمەو پێش چووم لەوێ سەیارەم کڕیوە یانی ئێستا چوار قاتی ئەوە ئوتومبیلی تیایە. زیاتریش. وەنیە؟ لە دنیادا ئێستا باسی ئەوە دەکرێت خەریکە ڕێژەی ئۆتۆمۆبیل ئەکاتە چوار ملیار ئۆتۆمۆبیل. تۆ سەیری کە لە هەرێمی کوردستان وابزانم ئەوەی باسی دەکەن لە ملیۆن و 500 هەزار ئۆتۆمۆبیل لە هەرێما ئا لەم پارچە بچووکەیە. چ خەریکە یەکی دانێکمان بەرەکەوێ. ئاخ هیوا هەیە دوانیشی بەرەکەوێ. چونکە هیوا هەیە سەرکراوەیەکی هەیە کەشخە پیاسەی لافی پێوە لێدا و پیاسە دەوڵەمەنەکان و هەشە بۆ ڕۆژی ئاسایی بەکاری. ئەمە ئەرکی سەرشانی حکوومەتە کە ئەم پشێوییە لە بواری بەکارهێنانی ئۆتۆمبیل و هێنانی زۆری ئۆتۆمبیل چارەسەر کا بەوەی کە خانم وتی بۆ گواستنەوەیەکی گشتی دروست دروست ناکا. ئەزانی من پێم خۆشە. ئەگەر گواستنەوەی گشتی هەبێ لە دیاری کراو کاتی دیاری کراو مەسەن من بزانم لە ماڵی خۆمانەوە لە ئیسکان. پاسەکەم مەسەلەن سەعات 8:05 دێ، من ئەبێ سەعات 8:30 لە سەردەم بم. وەنیە؟ ئەو کاتە من ئەزانم 20 دەقەم بەدەستەوەیە سوار ئەبم لەناو پاسەکە بۆ خۆم ئەخوێنمەوە وەکو وڵاتانی پێشکەوتوو مۆبایلەکەم دەرێنم کتێبێک ئەخوێنمەوە سەیری هەواڵێک ئەکەم زۆر لەوە باشترە بشڵەژێم و دایم لە جەنجاڵی ئەوەدا بم ئوتومبیل لێڕەخم و ڕووداوێ ڕوونەدا زۆر زۆر سوودی کۆمەڵایەتی و ڕۆشەنبیریشی هەیە ئەگەر ئێمە ئەمە جێبەجێ بکەین. کەواتە ئەتوانین بڵێین بەکارهێنانی هێڵە گشتیەکان گێڕانەوەی کاتیشە بۆ پیادەڕەوان و ئەو کەسانەی کە ئەیانەوێ بگەنە ئەو شوێنەی کە مەبەستیانە. یەکەم، گەڕانەوەی کاتە. دووهەم، کەمکردنەوەی ئۆتۆمبیلە لەسەر شەقامەکان. تۆ تێچووی ئەگەر پاسێک ئابووریش. 50 کەس بگری یانی 50 سەیارە لەسەر شەقامە کەم ئەبێتەوە. دووەم، کەمکردنەوەی ڕووداوی هاتوچۆیە. ئینجا کەمکردنەوەی پیسبوونی ژینگەیە بەوەی 50 ئۆتۆمۆبیلەوە بە یەک ئۆتۆمبیل بە یەک ئۆتۆمبیل کە بە کارەبایی ئیش ئینجا چەند پەیوەستەیەکا بە کاتەوە. بێگومان. یانی بۆ نمونە ئەڵێ پاسەکەی تۆ 9:45 دەقەیە. 9:45 دەقە تۆ لێیانە بی ڕۆشتووە. ڕۆیشتووە ئەبێ نیو وا لە سەعات تۆ کە بوەستی. خۆت ئامادە باشیت هەبێ یانی ئەبێ ڕێزی ئەمانە کات هەمووی بگری. ڕێزی کات ڕێزی کات بگریت و بگری. خۆشت بتوانی ئیلتیزام بکەی بەو کاتانەوە. کاک هەڵکەوت وەکوو دوایین پرسیاری من یانی ئەوەی کە زۆر جار ئێمە باسی ئەوە کەین ئەمە هەموو ئەو لایەنانەی ئەگەر بچێتە جێبەجێکردنەوە چەند سوود بە خۆمان ئەگەیەنێ دواجار بۆ خۆمانە یانی بۆ هیچ شتێک وایە. نییە. لەگەڵ ئەوەی کە ئەزانین ئۆتۆمبێلەکان لە ناو شارەکانی هەرێمی کوردستانا زۆر بووە بە تایبەتی ئەگەر من باسی شاری سلێمانی کەم لەبەروی هەڵکەوتەی جوگرافیای شارەکەمان ناوچەیەکی شاخاویە لەوانەیە جیاوازی لەگەڵ پارێزگای هەولێر هەبێ کە دەشتاییە و جادەکانی پانە ئێمە جادەکانمان تەسکە ئەو ئۆتۆمبێلە زۆرەی کە ڕۆژانە لە ناو شارا هەیە کە بەردەوام بۆ ئیش و کار و هۆڕین لێیان و لێخوڕین و ڕووداوی تیا ڕووەیا و ئەم شتانە. ئەرکی حکومەت چییە لەم نێوەندەیا تاوەکو بتوانێت وەکو شارەزایەکی بواری هاتوچۆ ئەم شوێنانە قەرەباڵغەکەیان کەم کاتەوە یاخود لەوانەیە زۆر جار ئێمە وەکو هاوڵاتیانیش بڵێ بڵێ خوا بە ئەستەمە بە چی ئەمە کەم ئەکەیتەوە یانی ئەتوانین سنووردار بکرێ ئەتوانن چارەسەری بۆ بدۆزرێتەوە؟ ئێمە دەتوانین لە بە سوود لە ئەزموونی وڵاتان وەرگرین. بۆ نموونە ئەو ناوچەی من وتم ئەگە بکرێ بە ناوچەی پیادە، ئەگەر سەختیش بێ بکرێ بە ناوچەی پیادە، دەکرێ بەربەست بۆ هاتنی زۆری ئۆتۆمبیل بۆ ئەو ناوچەیە دابنرێ بەوەی کە ئەو زۆنە بکرێ بە زۆنی سووری پارککردن. زۆنی سووری پارککردن لە وڵاتانی پێشکەوتوو سوور، زەرد، سەوز. هەر یەکێ لەم زۆنانە نرخی پارککردنی ئۆتۆمۆبیل تیایدا جیاوازە. بەڵێ. تۆ ئەگەر بێت و لە زۆنی سوورا سەعاتێک بکەیتە 5000 بۆ نموونە ئەو کاتە هیچ کەس ئۆتۆمبیلی خۆی نایەنێتە ئەوێ. حەتتا سەعاتێ بکەی بە هەزاریش خەڵک ئەوەندە ئۆتۆمبیلەکەی خۆی نایەنێتە ئەو ناوچەیە. واتە حکوومەت جگە لە وشیاری ئەتوانێ بە هەندێ ڕێسای ڕێکاری دارایی ئەم سنوورە دابنێ بۆ ئەوەی ئەو ناوچانەی کە پێویستە ئۆتۆمۆبیلی زۆریان بۆ نەیەت بەو شێوازە چارەسەری کا. ئەمە یەکەم. خاڵی دووەم، حکوومەت هەوڵ بدا ئۆتۆمبیلی زۆر نەیەتە ناو ئەم وڵاتەوە، بە تایبەتی هەندێ ئۆتۆمبیل کە مەترسیدارن. بۆ نموونە وڵاتێکی وەکوو کەنەدا و ئەمەریکا سەیر کە، بەس بڕۆ بازاڕەکانی هەولێر و سلێمانی، ئۆتۆمۆبیل لەوێ ڕووداو ڕوو ئەدا، لە نەتیجەی ڕووداوەکە هەندێکی شاسێی تیا ئەچێ، یانی ئینی تێ ئەکەوێ، ئەیبەن بۆ ئیمارات، لە ئیمارات چاک ئەکرێتەوە، ئەیهێنن بۆ ئێرە، ئەو ئۆتۆمبیلە لە کەنەدا بە چوار دەفتەرە، لێرە بە دەفتەرێک و 30 گەڵا ئەیدەن بە تۆ. ئەو ئوتوموبیلە مەترسیدارە بۆ خۆت و بۆ خێزانەکەت و حکوومەت نابێ ئەمە قبووڵ بکا و نابێ ڕێگە بەوە بدا بێتە ناوەوەی وڵات. لەوانەیە ئێستا بڵێ ڕێگەمان نەداوە لە سنوورەکان کۆنتڕۆڵمان کردووە. من پێم خۆشە حکوومەت با بێ مەسحێکی ئەو ئوتومبیلانە بکا کە لە پێشانگاکانی سلێمانی و هەولێر و دهۆک هەیە بزانین ڕاستە. واتە خاڵی دووەم ئەوەیە quality یەکەم ئوتومبیل کەم بکرێتەوە، خاڵەکەی تریش quality ئوتومبیل بەرز بکرێتەوە. خاڵی سێیەم با حکوومەت هەوڵ بدا گواستنەوەی گشتی بەو شێوازەی خانم وتی یانی پاسی ین وەکو ئێمە زۆر باسی ئەوەمان کرد کە پاس لە شەقامی سالم بە تەنیشتی جەزرە وەسەتیەکە و وەختی خۆشی پڕۆژەیەک هات من وەختی خۆی ئەو کاتە کاک فەرەیدوون مودیری مرور بوو بانگی کردم بۆ پڕۆژەیە وتی لە بایرن لە ئەڵمانیا دەوری کۆمەڵێ پاسمان ئەدەنێ پاسی درێژ ئەو پاسانە ئێمە چۆن ئەتوانین بەکاری بێنین هەم ژینگە بپارێزین هەم بۆ هاتوچۆ باش بێ وتم ئەتوانین ئێمە لە تاسوجەوە دەست پێ بکا خەتەکە بێتە سەر شەستی یەکێکیان بەو بازنەیە پێچکاتەوە یەکێکیان بەو بازنەیە جا بڕاتەوە تا ئەچێتە خەستەخانەی شۆڕش. لەو لایەوە و لە سەریشەوە لە کورساتەوە یانی لەم مەنتیقەیەوە بۆ خوارەوە ها ئەم پڕۆژەیە نایانهێشت سەر بگرێ بۆ؟ لەبەرئەوەی پا سایەق پاسەکان ناڕەزاییان دەربڕی و بەشێ لەو سایەق پاسانەش پاسەکانیان ینی خەڵکانێکە کە دەستڕۆیشتووی دارایی و سیاسین ها نەکرا ئەو پڕۆژەیە جێبەجێ بێ واتە کاتی ئەوە هاتووە کە پاسی گشتی. ها بە شێوەی درێژ و بە بە بەو کەرەستانە بڵێین کارەبایی بێ یا غازیش بێ حەتا غاز مەترسی وەکو بەنزین نییە یانی لەسەر ژینگەوەمانە بەکار بێنرێ ئەم ڕێکارانە ئەگەر حکوومەت بیگرێتە بەر و لایەنی کۆمەڵگەی مەدەنیش مزگەوتەکان لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی تەلەفزیۆنەکانی وەکو ئێوە ئێوە ئەتوانن ڕۆژانە بە message ێک لە خوار بەو تێکستەی کە هەتانە هەر دوو سەعات جارێ یارمەتیەکی گەورەی ئەو هوشیاریە بدەن بۆی بڵاو بێتەوە سەبارەت بە ژینگە و پاراستنی قوربانیانی هاتوچۆ. هەمیشە بە ئەرکی خۆمان زانیوە بۆیە بەردەوامیش لەسەر ئەم بابەتانە هەمیشە گفتوگۆ کەین بۆی کە بتوانین ئێمە وەکو هاوڵاتیان هۆشیاریمان هەبێت و ئەمە هەمیشە زەنگێکیش بێ بۆی کە بتوانین زیاتر هۆشیاری و زیاتر لایەنی بەر پەیوەندیدار ئاگادار کەینەوە کە مەترسیەکان بەرەو زیادبوون نەڕوا بتوانین زیاتر خۆمان بپارێزین. دووبارە سپاس بۆ تۆ. سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێربێی.